بەپی ئەو پلانەی وەزارتی ئاوەدانکردنەوە نیشتە جێکردنی حکومەت هەرێمی کوردستان سەرقاڵی نووسینەوەیەتی تا ساڵی 2023 سەرجەم ڕێگاکانی نێوان شارەکان دەکرێنە دووسایید و هێلی ئاسنین دەهێنرێتە هەرێمی کوردستان. وەزیری ئاوەدانکردنەوە نیشتە جێکردنی حکومەتی هەرێمی کوردستان لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ڕایگەیاند بەپێی ئەو پلانەی کە دامەڕشتووە دەبێت لە ماوەی 4 ساڵی داهاتوودا سەرجەم ڕێگاکانی نێوان شارەکان و هەموو ئەو ڕێگایانەی کە بە ڕێگای مەرگ ناسراون بکرێنە دووسایید و ببنە هۆکارێک بۆ ئاسانکاری هاوڵاتیان. ئێمە لە پلانمانایە ئەو ڕێگایانە بێ هەمووی تەواو بکرێن، یعنی ئەو ڕێگا سەرەکیانەی کە لە بینی شارەکانی هەرێمی کوردستانە و دووسەییدن بە جەنابت ناو دێنان بە ڕێگاکانی مەرگ بە دڵنیایی ئەبێ لە ماوەی ئەم 4 ساڵە هەر هەمووی تەواو بکرێن و ئەبێ ئەو ڕێگایانەی مەرگ بن بە ڕێگەی سەلامەتی بۆ هاتوچۆی هاوڵاتیان، ئەبێ ڕێگای مەرگ لە هەرێمی کوردستانە نەبێنێ و ئینشەڵا ئەو مستەلەحە لە بەکارهێنان لە ناو میدیای کوردیان ئەبێنێ. پلانەکەی وەزارەتی ئاوەدانکردنەوەی حکومەتی هەرێمی کوردستان بۆ باشترکردنی ڕێگاوبانەکان لە کاتێکدایە لە ماوەی نزیکەی 30 ساڵی حکومڕانی خۆماڵی هەرێمی کوردستان. وەزیر دوای وەزیر ڕایگەیاندووە پلانی بۆ باشترکردنی ڕێگاکان هەیە، بەڵام تا ئێستا تەنها قسە بوونە و نەبوونەتە کردار. ڕێگاکان هەروەکو خۆیان خراپ بوونە بوونەتە هۆکارێک بۆ گیان لەدەستدان و کەم ئەندامبوونی ژمارەیەکی زۆری هاوڵاتیان. مشێژی گشتی هاوڵاتیان مێژوێشتی تاڵ و تفت و تاریچیان لەگەڵ ئەزمونی حکومڕانی کوردی هەیە، بەتایبەتیش لە ڕووی ئەو بەرنامە و پلان و کارنامانەی کە یەک بەدواییەکی کابینەکان دایناو بەردەوام دەرخواردی هاوڵاتیانیاندایە. بەڵام کەچی دەبینین بەداخۆ ئەوەی کە لە نێوەڕۆکی بەرنامە و کارنامە و پلانەکانیاندایەیان زۆر جیاوازەکە ئەوەی کە لە واقعدا دەبیندرێتن، ئەوەی کە لەسەر ڕووپەڕی کارنامەکان و پلانەکان دەبیندرێت جیاوازە لەوەی کە لەسەر ئەرزی واقعدا دەبیندرێت، ئەوەی کە لە نێو تێکستەکاندا خۆی دەبینێتەوە زۆر جیاوازەوەی کە لە نێو کوچە و کۆڵان و شەقام و شۆستەکاندا دەبیندرێتەوە. تاقە نمونەیەکمان نییە لە ئەزموونی درێژی 25 ساڵی حکومڕانی وەزیرێک دەستی لە کات چێشا بێتەوە بەرامبەر بە کەمتەرخەمی لە بەرامبەر پلانەکانی خۆی، لە بەرامبەر بەو ناواقسانەی کە لە ئەجەندای خۆیدا هەبووە کە لێت وەکو پێویست خزمەت بە هاوڵاتەکانی خۆی بکات لەو سێکتەرێک کە خۆی وەزیرەتیدا. هۆکارە مەوزوعیەکەش ئێمە بەردەوام هەستمان پێکرێکە حکومەتەکان فەرمانبەری حزب بوونە بەردەوام، حکومەتەکان هەژار بوونە حزب دەوڵەمەند بووە بەردەوام، حزب ڕێشمی حکومەتی بەدەستەوە بووە، حزب حکومەت بە ئیعازی حزب هەرسوکەوتی کردە و هەرسوڕاوە. بەهۆی زاڵبوونی هەیمنە حزب بەسەر تەواوی دام و دەزگاکانی دەوڵەت و دانانی کەسانی حزبی لە شوێنی کەسانی بێلایەن و شیاو لە پۆستە حکومیەکان بووەتە هۆکارێک بۆ ئەوەی حکومەت و پەرلەمان نەتوانن هیچ لێپرسینەوە لێپێچینەوەیەک لە وەزیر و کاربەدەستەکانی حکومەتی هەرێم بکەن لە بەرامبەر جێبەجێنەکردنی پلانەکانیان و کەمتەرخەمیان لە ئیشوکارەکانیان و بەهەدەردانی سامانی گشتی. وەلی سەلیم، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.